پشتی کۆشەپۆلەکە بەفرێ لە چەند ڕۆژن بووری دەردۆرە هەرێما کوردستانی پێچا کوردستانی و هەروەها ناوەوان گەشتیار حەز دەکەن بەرەی خۆ بدن دەڤەرێن چیایی داکوب دیمەنە یانژی بدیتنا دیمەنێن بەفرێ دڵخۆش ببن. ڤیدیۆیەک لە سۆشەل میدیا بەڵاوبوویەتێتە گروپە گەنج لەسەر بەفرێ و بەهابوونا دیمەنێکی جوان دیلانە کوردی ئەنجام ددن ڤیدیۆ ژوارە پارەڤەتکن. Thank you.